قناعتم وایە سناریوی دووەم بەبێ گۆڕان و بەبێ کۆمەڵی ئیسلامی ئەتوانم بڵێ مە کودەتای دووەمە بەسەر شەرعیەت و بەسەر پەرلەمانی کوردستان. ئەوە وەزعی سیاسی هەرێمی کوردستان ئاڵۆزتر دەکاتن. وێمەوەک فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی بە هیچ شێوەیەک لەگەڵ ئەم سناریۆ دانابین و لەگەڵی دانین و لە دانیشتنی یەکەم بەشدار نابین و دواییش بە هەماهەنگی لەگەڵ برادرانی فراکسیۆنی گۆڕان و ئەو پەرلەمانتارانەیان ئەو فراکسیۆنانە دیکەی کە بەشداری ئەو سناریۆ نابن پێکەوە دادەنیشین و قسە لەسەر جلسەکانی دیکە دەکەین بە چ شێوازێک بەشدار بین لە دانیشتنەکان و وەکو پێشنیاری میش دەبێت ڕۆڵی ئۆپۆزیسیۆنێکی زیندوو ببینین بۆی بتوانین ڕێگر بین لە ئەو پێشێلکاریانەی کە دەکرێن لەو دوای کاراکردنەوەی پەرلەمان و بەتایبەتی قسەکردن لەسەر گۆڕینی پۆستی سکرتێری پەرلەمان و هێشتنەوەی پۆستی سەرۆکی پەرلەمان بە کوبڵی بە شاغیریان بە پۆستی سەرۆکی پەرلەمان پڕ نەکرێتەوە کە ئەوانە هەمووی بەڕاستی توانم بڵێم پێشێلکردنی خەڵقی ئەو یاسا بەرکارانن کە لە پەرلەمانی کوردستان دەرچوون و خوازیاریشم لایەنە سیاسیەکان بەجێتی دربیێنە سەر خەت و نێوماڵی کوردی تۆکمەتر بکەن و ئیتیفاقی سیاسی بکەن بۆی کە ئەو پەرتەوازەیە کە هەیە نەبێتن و بۆی چی دیکە لایەنە سیاسیەکان بەرەو ئاڵۆزتر نەڕۆن.